دوای ئەوەی کە بە دوواداچوونێکی پێویست و چاودێریەکی چڕلو ئەو شوێنانەکرا شوێنەکانی شێلان مەساجکردن ئەوەی کە سپای پێدەڵێن لەلایەن لژنە تایبەتمەندیەکان بە تایبەت لژنەکانی بەڕێبەرایەتی گشتی تەندروستی هەولێر ئێستا ئەمڕۆ ئەم هەڵمەتە دەست پێ دەکەین کە 16 شوێن دەستنیشان کراوە کە کەم و کوڕیان هەیە لە مۆڵەتەکانیان لە شێوازی کارکردنیان هەروەها لە چۆنیەتی ئەو کارەی کە دەیکەن بەشێک لەو شوێنانە بە شێوەیەکی زۆر ناشیە و بە دوور لە دابوونەریت و عرف و عادات بەکاردەهێنرێت ڕێنماییەکان لە بۆ شوێنانە دەرکرایە لە ئەو دیلانەی کە تیدا ئەرزان دەدریانی مۆڵەتی پێدەدرێتن پێویستە چەند ئەستێرە بیتن ئەو کارمەندانەی کە لێوی کار دەکەن پێویستە کاتی تەندروستیان هەبی پێویستە یەکپۆشیان هەبیتن جۆری ئەو جلوبەرگەی کە لەبەر دەکەن تەنانەت ئەو گلۆپ و ئەو گوردەکاریانەی کەوا لە دیکۆرات و لە ئامادەکردنی شوێنەکە دیاری دەکرێتن هەموو ڕێنمایی لەسەری هەیە ئەم شوێنانەی کە ئەو ڕۆبەتایبەتی دادەخرێن ئەو شازدەیە هەر یەکە و بە هۆکاری جیاجیا پابەندی ڕێنماییەکان نەبووینە.